هەوڵ و ماندووبوونی ئەم گەنجانە و بیرۆکەکەیان و پلانەکەشیان ڕووناکردنەوەی کوردستانە. ئەمە کەم نییە بیرۆکەیەک کە بتوانن کۆمەڵێک گەنج بنیاتی بنێن وەکو ناوی پرۆژەکەشیان کە بنیاتنانە یاخود بڵین ئاوەدانکردنەوەی ڕووناکردنەوەیە بۆیە ئێمە ئەمڕۆ میوانداری سێ گەنجمان کردووە کە ئەمە پرۆژیانە ئەمە کاریانە ئەتوانن لەو ڕێگەیەوە کارەبا دابین بکەن ئێستا سێ لەو گەنجانە میوانی پرۆگرامەکەمانن من پرسیاری زیاتریان لە یەکەم کە هەرێک لە کاک محەممەد مەسعود و کاک علی خالید و کاک ڕەوەند ئیسماعیل زۆر بەخێر بن زۆر سپاس من زۆر خۆشحاڵم کە کۆمەڵێ گەنج انشاءله زانا لێرە بینم و ئایندەتان گەش بێت زۆر سپاس با لە سەرەتاوە لە کاک محەممەدەوە دەست پێ بکەم تۆ لیدەریانی یان هەمووتان لیدەرن خۆی ئێستا لەم کارە لەم بارەدا زیاتر کاک علی و کاک ڕەوەند سەرپەرشتیاریمان کردیا لەگەڵ مامۆستا شوانیشمان لە قوتابخانە مامۆستا مامۆستا کامەران مایە مامۆستا شوان مایە ئەوان سەرپەرشتیاریمان کردی وەکو مامۆستا بەس وەکو کارەکان و شتەکان ئیشەکانمان کاک علی و کاک ڕەوەندە لە ناو خۆمان لەو گروپەکەدا بەڵێ بەڵێ کەواتە بە شێوەیەکی تیم کارەکەن ماندوو نەبن بەڵێ خۆشە باشە کاک علی باسێکی پرۆژەکەمان بۆ بکە سەرەتا بیرۆکەکەتان چۆن لا دروست بوو ئەمە لە چیەوە بڕیارتان نا چۆن search تان کرد چی بە مشکتان هاوتا پرۆژێکی ئاوا گەورە دروست بکەن سەرەتا ڕێکخراوەکی نەرویجی بوو هاتە قوتابخانەکەمان کە بیرۆکەی گوتی دەمانەوێت بیرۆکەکانتان گەورەکەین ئێمەش بەشداریمان کرد لەو ڕێکخراوەی نەرویجیا کە الحمدلله لەسەر ئاستی هەرێمی کوردستان پلەی سێمان بەدەستینا هەستاین بە دامەزراندنی کارەبا کە لەناو خانی حکوومەت و گشتیەکان کە سێ ئەوەمان هەبی دەگەر کارەبایەتیەکانی دی جیاواز بین کە یەکەم جار تێچووی کەم بی کارەبایەکی باش زەمانیت بدەینە کەسەکانمان کە ئەو ئیشەی لۆ دەکەین دوایش بیرمان کردەوە کە بەڕاستی کارەبای کوردستان زۆر باش نییە سار کاژمێر نیتمان هەستاین پرۆژەکمان دانا بەهۆی دەورانکردنی دیلەمۆ کارەبامان بۆ بەرهەم بێنێ کە دۆستی ژینگەیە نە هیچ شتەکی وای دەوێت سوتەمەنی هیچی ناوێ تەنها لە ڕێگەی پاتریەک وەکو سلفەکی سیارە ئیش بکە. زۆر باشە بەردەوام بن ئیشەڵڵا سەرکەوتوو بن کاک ڕەوەند تۆ چۆنی باشی ماندووی یاخوا بەخێر بن کاک ڕەوەند ئەو ڕێکخراوەی کە هات داواکاری یاخود پێویستی بەوە بوو کە ئێوە بیرۆکەتان بۆ ئەوان بخەنە ڕوو لە ڕێگەی چ پێوەرێکەوە بڕیاری یا کە ئێوە ئەم پرۆژەیەتان هەبێ ئێوە بیرتان لەوە کردەوە بیرۆکەی کامتان بوو سەرەتا کە وەکو کاک عەلیش ئاماژەی پێیە بیرتان لەوە کردەوە کە کارەبا هەرە کێشەی گەورەیە کە لە بە زۆری لە ڕۆژهەڵات و کوردستانیش بە تایبەت. سەرەتا ئەو بیرۆکەیە لەسەر خان ئەوە تاسیسکردنی خانی بوو لەوە دوای کە خانەکەمان تەواو کرد وتمان با خۆمان کارەبای بۆ ئەو خانە دابین بکەین و لەوەش سەری هەردا کە کارەبا زیاتر پەرەی پێ بدەین و بۆ هەر بیکەینە ڕاستی بۆ ماڵی ینی بۆ ماڵان یان بۆ بینا بیناکان کارەبا دابین بکەین بۆ ئەو کارە باشە لە ڕێگە زانستیەکەیەوە گەر پرسیار بکەم لە ڕێگە زانستیەکەەوە چۆن هاوکاریتان کرا خود ئێوە چۆن کارتان کرد search تان بۆ کرد بۆم پلانەتان خۆی لە سەرەتادا یەکەم جار کارێکی بچووکمان لە مێشکدا بوو ئەویش تاسیسکردنی ماڵان بوو بە شێوەیەکی بۆ نەتایبەت و بە ئیشکردنی زمانیت سەرتا لەوە دەستمان پێکرد و پاشان فکرمان کردەوە گوتمان ئەوە شتێکی بچووکە گوتمان با گەورەتری کەین هەنگاوەشکە بڕۆن بەرەو پێشتر هەستاین بە دروستکردنی کارەبایەک کە لە ڕێگای دوو دینەمە دوو دینەمە و پاتریەک هەستان ئەو کارەبایمان دروست کرد و فکرمان کردەوە بۆ نمونە لە سزادەکان کو بتوانین گرۆپەکانی سەر شەقام لەسەر حکوومەت بۆ منە لاکی تەنها بێتە سەر دوو دینەمۆ ینی دینەمۆشی دانین لە ڕێگەی هەوای سیارە بسوڕێتن کارەبا بەرهەم بینێتن بۆ گلۆپەکانی سەر شەقام. باشە کاک علی ئەگەر بەپێی ئەو پرۆژەکەتان بکە لێرە دانراوە بە شێوەیەکی نمونەیی بۆم شەرحەکەی بزانم چۆنە لە ڕێگەی هەوای سەرشەقامەوە چونکە ئێستا هاوڵاتیان بەلایەنەوە لەوانەیە شتێکی نوێ بێت ئایا ئەم هەوایە چۆن ئەتوانێت دوو داینەمۆ ئیش پێ بکات و باسێکمان بۆ بکە لەسەر پرۆژە بچووکەکە. سەیرێکی بکەین بەیەکەوە فەرموو. بەخۆی ئەوە لەسەر شەقامە خێراکان دەبی بەڵێ کاتێک سیارە دەڕوا سریع دەڕوا بەڕاستی ئەوکانی کوردستانی سریعن سیاخەکانمان ئەو دیلەمەوێت دەسوڕێنی بەڵێ بەخۆی دەبی پاتری دانێ شەعن دەکاتەوە بە ڕێگای ئینڤێتەرێک کە کارەبایەکەمان زۆر بەرزتر دەکاتەوە دەکاتە 220 ڤۆلت ئەو گلۆپانە شەوەم پێ دەکا باشە بۆ سوڕانەوەی ئەو دێنەمۆ یاخود ئەو باتریەکە کە داتان ناوە بەو شێوەیە پێویستی بە شەقامێکی تیژڕەوە؟ بەڵێ وەکو 150 مەتری 120 مەتری شەقامە خێراکان ئەوانە پێویستیان پێیە زۆر بە ئاسانی دەسوڕێ هەر بە ئاستەم بسوڕێ کارەبای دەدا. باشە ئەوە کە ئەسوڕێتەوە چۆن ئەو تەزووە دروست دەکا و یەتەوە گەر باسێکی ئەوم بۆ بکەی؟ بۆیە کاتێک دەسوڕێ پاتریمان دوو بارگایی دەکاتەوە ئەو کات هەتە شەو پارتریەکە تێرشعان دەبی و بارگایی دەبتەوە کاتێک شەوی پێ دەبی کە سیستەم هەیە بەس بە کاتی شەوان پێبی. باشە ڕێکخستنی هەواکە چۆنە بێت بۆ نمونە لەوانەیە لە کاتێکدا کەمتر جوڵە هەبێت لەسەر ئەو شەقامە یاخود کاتێکی دیکە زۆرتر جوڵە هەبێت ئەمە پەیوەندی بەوە نییە کە وزەکە زیاتر بکە نا، زۆر خۆتان ئاساییە. ڕێکتان خستووە؟ ڕێکمان خستووە زۆر ئاساییە چەند زیاتر بسوڕێ باشترە کە پاتریەکە زووتر بارگاییش دەبتەوە. ڕاستە باشە دوای ئەوە ئەوەی تریان چییە؟ ئەوەش کە دەوران کردنی کارەبایە بەڵێ. بە ڕێگای دیلەمۆ و مانتۆر کە دەوران دەکا یەکەم جار ئەوە ئەوەی دەسوڕێنێ وەچی ئەوە سوڕا کارەبا پەیا دەکا هەر بە ئاستەم دوای ئەو مانتۆڕە دەسوڕێن کاتێک ئەو مانتۆڕە سوڕا ئەوە پەیوەندی بە پاتریەکەی نامینێ ئەوە عەین دەوران دەکاتەوە ئەومان بۆ دەسوڕێنێ کارەبای سافی دەدا. باشە کەواتە با باسێکی قوتابخانەکە یاخود ناوەندە پیشەیەکەی ئێوە بکەین بزانین ئێوە قۆناغی چەند بوون بیرم نەبوو ئێمە پرسیارەوەتان لێ بکەم. لە ئامادەیی پیشەسازی کارەباینە بەڵێ. قۆناغی دووەم بووین ئەوسار ئەخوای بەزیادی سەرکەوتوو بووین بۆ قۆناغی سێیەم. قۆناغی سێیەم باشە ئێستا کامتان ئەتوانن ئەگەر کارەباکە ئیش پێ بکەن بۆ نمونە ئەمە ناو ماڵەکەی ڕووناک بکرێتەوە و بە چ شێوەیەک کاک ڕەوەند فەرموو. ئینجا بێ پلاکی ناو ماڵەکە داگیرسێنن؟ بەڵێ هەمووی پلاکە بە پلاک تێر ئەبێ ئەڵبەتە تاو خۆی دەسوڕێن دەکاتە 220 ڤۆلت ئەوجە کارەباکەی دەگەینێ. تا ڤۆڵتەکەی بەرزەبێتەوە و کات ئەتوانن. هەتا دەبتە 220 ڤۆلت ئێستا ئەوە پێ بوو ئێستا کارەباکە دەداتە ناو ماڵ. کاک ڕەوەند دوای ماوەی چەنێک ئەو کارەبایە ئەو تەزووە ئەگاتە ناو ماڵەکە؟ هەر ماوەی تەقریبەن 30 سانیەک ئەو هالە کارەبایەکە دەگاتە ناو ماڵەکە. باشە ئەو پاتریانە چۆن ئەتوانن ئێوە یانی پاترەکە زیندوو بمێنێتەوە گۆڕانکاری بەسەرایە یاخود بەڵێ پاترەکان گۆڕانکاری بەسەر تا ماوەی بەسەرچوونی پاترەکە هەر پاترێک و مدەی خۆی هەیە بۆ بەسەرچوونی. چەنێک کارەبا ئەتوانن ئێوە دابین بکەن یاخود لە پڕۆژەکەتانا بە چ شێوازێک ئەتوانن ڕێژەی چەند کارەبا بۆ هەر ماڵێک دیاری بکرێت؟ کارەبایەکە حەسەب دیلەمۆیەکەیە، دیلەمۆیەکە چەند تەزووی بداتن ئەو ئەوەندە کارەبای دەداتن، دیلەمۆیەکە چەندی گەورەتر بیتن کارەبای زیاتر دەداتن. بۆ نموونە بە ڕێژەی ئەگەر دێنەمۆکە یاخود پاتریەکە چەندێک بێت ئەو نە یانی چەند ئەمپێر کارەبایە؟ ئێستا ئی گچکە تا تا دە ئەمپێر، 20 ئەمپێر، 30 ئەمپێر ئەنواعی هەیە، ئی گەورەش هەتا 200 ئەمپێر، 100 ئەمپێر زیاتر بەرەو سەر زیاد بکەن هەمووی هەیە. باشە ئەی کێ هاوکارتانە لە پرۆژەکە ئایا ئێوە هیچ پێشکەشتان کردووە بە کەرتی تایبەت یاخود کەسانێک هەن بتوانن ئەم پرۆژە و پلانەی ئێوە بە فعلی کار پێ بکەن بیکەنە پرۆژەیەکی گەورە لە ناو هەرێمی کوردستان ئیتر خزمەت بکات؟ بەڵێ ئێستا نا کەس یعنی بەس ڕێکخراوی نەرویجی ئەو کە ئەو پرۆژەی بۆمە ئەوە کرد بەس ئەو یارمەتی داین دەنا کەس کە یارمەتی نەداینەوە مشتەریشمان لەبۆ پەیا بووە کە کارەبای لەبۆ دروست کەن هاوڵاتیانی بەڵێ. تەلەفۆنیان لەبۆ مە کردیا وتی کارایەکمان لەبۆ دروست کە کارەبایەکە دە ئەمپێر بیتن ئێمەش گوتمان باشە لۆتان دەکەین بەڵام بە ماوە یعنی بە مودە مودەی مانگێکم داتێ گوتم پاش مانگەشکە ئیشاڵە دەتەواو دەکەم. باشە ئێستا چ کاتێک ئەگاتە ناو خانووەکە ماوێتی جارێ؟ خەلەلێک نیە لەو ئەوەی هەیە نازانم بۆ وای لێ کاک عەلی توانیت هاوکاریمان بکەیت؟ پێم وابێ زۆر جوڵانتان بەڵێ زۆر جوڵان بەڵێ. مەترسی نییە تۆ دەستی لێی؟ نا. کارەبایەکە زۆر لە خۆ نییە جارێ چونکە ڕاستەوە پرۆژەکەمان هێشتا ماویەتی بەڵام ماڵەکە هەمووی کارەبای بۆ چێت ئەگەر ئەم ئەمە نمونەیەکە لە پرۆژەکەی ئەم گەنجانە کە ئەتوانن وەکو چۆن ئەلێرا بە بچووککراوەیی هەیە و کاری پێەکەن ئاواش دواتر هەر ماڵێک یاخود هەر شوێنێک کە تایبەت ئەم کارەبایی بۆ ئامادە بکرێ سوودی لێ ببینێ و خزمەتگوزاریکی تەواو ژینگەدۆستیشە وەکو خۆیان ئاماژەیان پێکرد. ئێستا کارەباکە ئیشەکا لە ناو ماڵەکە بە تەواوی و هەندێکیشی ئەوەندە جوان دروست کراوە لە ناو باخەکە بە شێوازێکی دیکەیە ئەمانە خوێندکارن کە هێشتا نەگەشتونەتە قۆناغی زانکۆش بەڵام توانیویانە ئەم پڕۆژە جوانە دروست بکەن و ئامادەی بکەن. کاک ڕەوەند هیچ وردەکاریەک هەیە لەسەر ئەم نمونەی پڕۆژەکەتان بۆم باسکەی یاخود دانیشینەوە و قسەی زیاتر بکەین؟ وردەکاری تەنها لەسەر دیلەمۆیەکان کە دیلەمۆیەک سەرەتا یانی ماتۆرێک سەرەتا پێ دەکەین ئەو دیلەمۆیەمان بۆ دەسوڕێنیتن و کاتێک ئەوە سوڕا ئەوەش دەسوڕێنی ئەو کارەباکەی دەداتەوەی کە ئەوەش قوتەکەی لەسەر پاتریەکەی نامینێ تەواو و ئەوەشمان دانایە ئەوە دیلەمۆی هەوایە کە چەند ڤۆلتێکمان داتێ بۆ ئەو پاتریانە پێ شەحن بکەینەوە. دەستان خۆش دەتوانم ئەویش پێ بکەم. و ئەو ئەوشمان دانایە بۆ ئەوەی کە سورعەتی ئەو دیلەمۆیە زیاد بکەم پێ بکەین. ئەتوان بەدەست خۆتانە کە زیاتری بکەن. کەواتە با ئەمە قسەی زیاتر لەسەر پرۆژەکەتان بکەین بزانین چۆنە چێتە بواری جێبەجێکردنەوە و ئەوانە بکوژێنینەوە زیاتر قسە لەسەر هەم پیشەکەشتان بکەین ئێوەتان لە ئامادەی پیشەی پیشەسازین وایە باشە تا چەند ناوەندەکانی خوێندن بوونەتە هاوکار بۆ قوتابیان بۆی کە پلانێکی لەو شێوەیان هەبێت پەرەی پێبەن پاڵپشتیان بکەن. وەڵایی قسەی ئەوە بەڕاستی ئەو کاتی ئەو ئامادەی پیشسازیە کارەبایانە یان میکانیکیە بەڕاستی لەلایەن حکومەت زۆر پەرەی پێ نەدرایە هیوادارم حکومەت پەرە بەو شتانە بدا چونکە گەنجانی وای تێدایە بیرۆکەی زۆر جوانتریان هەیە بەڵام دەرفەتیان نییە. باشە ئەگەر ئێوە لێرەوە وەکو دەرفەتێک هەتان بێت پێویستان بە چییە داواکاریتان چییە بۆی ئەو پرۆژێتان بچێتە بواری جێبەجێکردنەوە؟ وەکو داواکاری داواکاریمان ئەوەی بۆم لە حکوومەت پاڵپشتێکمان بکاتن بۆ ئەوەی ئێمە هەنگاو بەرەو پێش بڕۆین چونکە بۆ نمونە ئێستا گەر حکومەت پاڵپشتیمان کە دەتوانین لە دینەمۆیەکانماندا یاخود بۆ سەر جادەکەدا بۆ نێو ماڵەکاندا توانین کارەبای زیاتر بەرهەم بینین بەس بە پاڵپشتی حکومەت ئەمەش وەک کاک عەلی باسی کرد ئامادە پیشسازیەکان بەرچاو نینە زۆر دواکەوتونە لە چاو ناوەندە و خوێندەکانی تکا باشە کاک ڕەوەند گەشبینی بەوەی کە ئینشاءاللە پرۆژەکەتان لە داهاتوو ببێتە پرۆژەیەک کە سوودی هەبێت یاخود وەکو خزمەتگوزارێکی گشتی بەکاربهێنرێت؟ بەڵێ هەر زۆر دڵنیاشم کە سەر دەکەوین و بەرەو پێشی دەچین هەر نەک ئەمە بەڵکو وڵاتەکەشمان بەرەو پێش دەچێت ئینشاءاللە. ئینشاءاللە ئینشاءاللە منیش پێم خۆشە گەنجان کاتێک کە ئیشێکەکەن لەگەڵەوشا زۆر گەشبین بن بۆی کە پرۆژەکەیان بەردەوامە بێ و سەرکەوتوشە بن. وردەکاری دیکەی پڕۆژەکە چییە ئەگەر بۆ نمونە لایەنێکی دیاریکراو کەرتی تایبەت یاخود گشتی بێوێت ئێوە هاوکاریان بن و چی پێویستە کولفەکەی چۆنە بێت؟ ئێمە کولفەمان هیچی وا ناوێت هیچ شوێنەکی وامان ناوێت جێگایەکمابی هەڵەمە ڕێگای موبایل کە بیریشمان لەوە کردەوە application ێک دانین لە ڕێی ئەو application ە هاوڵاتیکانمان سوودمەند بێ وەکو ئەوە کە شەوان کاربا تێک دەچی هیچ کارباچێکت بەدەست ناکەی ئەمە دەتانین لە ڕێگەی ئەو application ە ئاگادارمان دەکەنەوە ستافمان دەبی بزن هەر خەرەرەکەبی لۆیان چاکەنەوە. زۆر باشە پێویستانە بێت بە کەسانی پسپۆر لە چاکردنەوە و سیانەکردنی پرۆژەکەتان؟ بەڵێ پێویستمان دەبی وەکو گەنجانی گەنجانی زۆر باشمان هەیە دەتانین ئەوانیش دەگە خۆمان بکەین گروپەکەمان گەورەتر کەین وەک گروپی بنیاننان ئەگەر ڕێکخراوەکە بیان حکوومەتەکە بیان کەدێکی گشتی هەبی یارمەتیمان بدەن ئێمە دەتانی هێشتان گەورەتریشی کەین. ئینشاءاللە بەو هیوام کە بە بەردەوامی بەڵام ئەوەی گرنگەوەیە کە ئێوە وەکو خۆتان پرۆژێکتان ئاوا دروست کرد و بنیاتتان ناوە پلانەکەتان بنیات ناوە گروپەکەشتان هەر بەو ناوەیە کۆڵنێن لە بەرەوەی قۆناخی قورستر لە پێشتانە بەردەوام بن بێگومان کەسانێکی ژەبێت کە هاوکارتان بن کاک محەممەد پێم خۆشە داوا یاخود بڵێم پەیامی تۆ چییە بۆ گەنجان لە تۆ دەست پێ بکەم هەر یەک لە ئێوە پەیامتان چییە بەڵام سەرەتا تۆ قسە بکە پەیامی تۆ چییە بۆ گەنجان بۆ هاوتەمەنەکانی خۆت؟ گەنجەکانمان ڕاستی بۆ لە کارکردندا زۆر ترس لە دەرنەچوونیان دەکەن تو ئەگەر هەر هەر ئیشە بکەیت دەبی بیر لەوە بکەیت کە ئەگەر دەرچوویت لە دەچیت قۆناغی بۆرە پێش دەچیت ئەگەر دەرش نەچوویت لە جێی خۆت دەمیتە بۆ منە ناگەڕێتەوە پاش ئەگەر ئەگەر لە جێی خۆشت مای دەبی هەڵدەی بەرەو پێش بچی پێویست بە ترس و کۆڵنەدان ناکاتن تۆ دەبی هەر ئیشێک بۆ منە شتەکە لە مێشکدا هەبوو تۆ دەبی بیکەی بۆ خۆت ئێستا گەنجەکانمان ڕاستی زۆر لە بۆ منە بیرۆکەی باشیان هەیە بۆ منە دەستی ئیشان زۆر باش ئۆشتانەیە بە زۆر لە ئیشکردن دەترسێن ڕاستە کەس خۆی بەرەو پێش نادا خۆیان نایانەوێ ئەم بیرۆک و پلانەی کە هەیانە بیکەنە بواری جێبەجێکردنەوە. بەشێک هەیە خۆیان نایە بەڵام بەشێکیش هەیە کە لە ئیشەکە دەترسێن. ترس. بەڵێ. ترس نابێ هەبێت. نابێ هەبێت چونکە ئەگەر ترست بۆ لە هەر ئیشێک هەبوو ئەوە ئەگەی دەرنەچوونت سەد لە سەدە بەس ئەگەر ترست نەبوو ئەوە دڵنیابە ئیشەکە دەردەچێت. بێگومان. بیرۆکەکەت. کاک عەلی پەیامی تۆ چییە؟ کاک محەممەد دەڵێ ترس نەبێ لە جێبەجێکردنی هیچ بیرۆکە و پلانێک. بێگومان ئەگەر ترس هەبی هیچت پێ ناکرێ دەبی لە ماڵ دانیشی کە ئەگەر کەسێک شکست دێنی شکست واتە سەرکەوتن واتە ڕێگایەک فێر دەبی کە هیچ کە تاقی نەکەوێ ئەو شتە کە کۆ ئەوە شکست دینا دووبارە نەکەیەوە چکە ئەدیسۆم کە کارەبای داینا هەزار تاقیکردنەوەی کرد لە هەزار و یەکەمین ئەجە سەرکەوت پێیان گوت لۆ هەزار تاقیکردنەوە کرد ئەو تەمەنەی خۆت بە گوتی ئێستا هەزار تاقیکردنەوە دەزانم کە کارەبا دروست نابی شکستێنان دەرەنجامەکەی سەرکەوت ینی سەرکەوتنە جوانە پەیامێکی جوانە بۆ هیوام کا گەنجان گوێبیستی بن و ئێوەش ببنە نمونەیەکی باش بۆیان کاک ڕەوەند پامی تۆ چییە؟ پەیامی من ئەوەیە کە گەنجەکان وایە نەترسن بەڵام دەبی پاڵپشتێکی ئەوانیش هەر هەبی یان مەسەلەن بۆ نمونە ڕێککەوتێک مەسەلەن ئێستا ئەمە ئەو ئەوە ڕێکخراوی نەریبجە کە وەکو ڕێککەوتێک لە بۆمە بوو کە هاتە قوتابخانەکان مامۆستایەکان بەمەی گوت وەکو ڕێککەوتێک بوو ئێمەش بیرۆکەی خۆمان ینی تەرح کرد پێشکەشمان کرد لە ڕێگە ئەو ڕێکخراوە ئێمە بیرۆکەکەمان ینی وشی گوتنی دەنگی دایەوە. دەستان خۆش بێ کەواتە ئەم بەیانە بینمان کە ئەم سێ گەنجە سێ پەیامی جوانیان هەبوو یەکێکیان وتی ترست نەبێ شکستەکانیش مای سەرکەوتنە کاک ڕەوەندیش ئاماژەی بەوە کرد کە دەرفەتیش لە دەست مەدەن سوپاس کە بینەر و بیسەری ئەو پرۆژە و یاخود پلانانە بوون کە گەنجانی ئێمە پێشکەشیان کردبوو منیش سوپاسیانەکەم خۆشحاڵ بووم کە میوانی ئەم پرۆگرامن بەو هیوایم کە ئینشاءاللە لە داهاتووە بین سەردانی پرۆژەکەتان بکەین کە کارەکات ئینشاءاللە سپاس.